لە پایی هەڵ مانددوبوونیان لە کاری ڕێکراوەی و پاپشتیکردنی کاری ڕێکخاو و دۆزان فال ئەمڕۆ هاوڕیان ئەحمد مەجید وه شار عبدو العزیز ئەندامانی کیتیی ناوەندی حزبی شۆی کوردستان لەلایەن ڕێکراوی ەکێتی لاوانی بردستانەوە خەڵاتی ڕێزیێنانیان، بەخچرا. ئەم ڕۆ ئێمەکو لەقیی گەرممیانی گەتیاوانی کوردستان و دوو هاوڕێمان خەڵات کرد کە پاڵپشت و هاوکاری ڕێکخراوەکەمانن و هە داکارێکی سەرسەختی بواری ئەنفالن لەم ناوچێرە. هاوڕێانی خەڵات کرا و لای خۆیانەوە بەڵند و پار دەکەنەوە کە میشە پاپشتی، کاری ڕێکخراوەی و جەماوەری بکەن. منسەرەتا زۆر سپاسی لەخی گەمیانی کتی لاوانی کوردستانەکەم بڕاستی بە و ڕزلێنانە. هەستێکە کە خۆیان ئەو کاریان کرد ومەای منۆجیگای ڕز و تەقددیرە بەڵام ئێمە دیارە بەردەوامە بین و چۆن نە پێش وەردەوام بووینە پاپشتی ڕێکخراوە دی بکاتی و جەماورەکان و ڕێکخرااوەکانی بواری جینۆ ساید و کارمان لەو جانبکردو ئەکی داهاتوو هەندەرێکێ بۆی زیاتر کار بکەین و کاری باشترش پێێنە بوارە متتاکی پاڵپشتی و هاوکاری ڕێکخاوەکانی کاری جەماوەری ئەرکی کێخلاقی هەموو تاکیێکە کە بتوانی ئەو کۆمەگایە شێواازی دیبوکراتی و بەرە و دیبکرراتیزە کردنن و من زۆر خوۆشحاڵم کە ئەمڕۆ لایەن ڕێکراوی یکێتی لاوانی کوردستان و خەڵات کرام کە بە گۆرەی خەڵاتەکە من خۆشحاڵم و هیوادارم بتوانم لە داهاتوو لەوەی زیاترکە کردومە چی وەکو حەزب چی وەکو شخصی خۆم کردومە لەم سنورە بتوانم هاو کاری ڕێکاوەکان بە تایبەت ڕێکراوی لاوان بم لە سنووری گەرمیانوە. چیم پێ بکرێت لەووارە شاادریقیی ناکەم و ئامادەم هەنگاوی زیاتر بەهاوێژن بە تایبەتی لە باواری خزمەتی گەنج و لاو لە سنووری گەرمیان هاوڕیان ئەحمد مەجید و و ش رابللازیز ئەندامانی کۆمیی ناوەندی حزبی شووەی کوردستان سەربارری ئەوی کە لەکاری ڕێکرااوی جەماوەریدا هەمیشە ڕۆلی بەرچاویان هەبووە و پاپشتی ڕێکراوە جماوەی پیشەیەەکانی هەزبوو ڕێکرااوەکانی کۆمەگەی مەدەیان کردووە هاوکات بە دوو کەسیاتی ناسراوی دەفەرەکە و هەرمی کوردستان نسیێنراون لە داکۆیکردن لە کەی سفال و دۆزیان فال، بڕیار محەممەد کەناڵی ڕێا، گرمیان.